خانزاد کچێ خانزاد ئەو جارە ژەم مزگەفتێ هینامەوە چاودێرێکی باشی دەکەی نالی بستۆ مزگەفتێ تێگەشتی دەبڕۆ کوڕە خۆوازم نبینە باوە کرد دەبڕە دەی بڕە کوڕە گوناحتە گاتێت و لەوە کوڕەیەکەی گوناحم ناگاتێ کوڕی خۆمە بە خۆم تەربیەت دەم ئاگات لێبی ئێستا ئیشم هەیە دەڕۆم وەرە ماڵە مەقلوبەم لێنایە وەرە ئەوجە خواردن تو کەی نێدەخورێت دەستا و ئەوەندە خۆشە لۆ ئەدی هەرێ خواردنە بۆ تۆ خوارد ئەوە ڕۆی پێشترێ نەمدەزانی ئێستا هەموو شتێکی دەزانم تێگەشتی بەڵێ بەڵێ بەس ئاگات لەو کوڕێوی چاودێری ئەو کوڕێ بکە خۆ ئاوی زارێ ئەزانم چەزانی وەرە ئەزانم 2 دینارت تاتە بەرکت غرور بووی بەس خوا هیدایەتت داتن تو تربیەتی کوڕەکەت بدە لێ نەگەڕێی بستە مزگەفتی ئەوە ئیشی تو حەقە لەسەر من نەبی تێگەشتی خوایە خوا هیدایەتی بێ خوایە ئەردا با ملۆمان لێ دەکات دا خۆ من چکڕی خەڵکی نیمە یعنی گەوە چکڕی خەڵکی باما بچم لە بارەکە ڕام بردو بە بچوو بامە دیسکۆی تێر ئەو لە ئەولام کرد بە ئەو کاتی بابم دەستخۆشی لە من دەکرد وەڵاهی کوڕم نازانم بابت جاران ئەوەندە باش و ئەوەندە نەرم حەلیم بوو ئەوەندە بەدین بوو سەری سوبانێژی ناچوو بەس لەوەتی دەوڵەمەند بووە ئاد و ئاسمان گۆڕایە بەس هەر کۆچی بی کوڕم بابتە دەبی هەرچی بڵێ بەگوێ بکەی دا بارەکشت پێ بڵم ئەمن واز لە خواپەرستی ناینم تێگەیشتی دا نەواز لە مزگەفتی دەیدم نەواز لە نوێژیش دەیدم ئەو هاشی پێ بڵێ وەڵاهی کوڕم ئەمەش حەزم لێ نێواز لە خواپەرستی و نوێژ و ڕۆژی خۆت بینی بەس بابتە چی لێکەی ئێستا دا ئەم بارەکشت پێ بڵم بابم سەریشم ببڕی ئەمن واز لەم نوێژی ناینم تێگەیشتی دا ئەو هاشی پێ بڵێ خوایە یا ڕەبی خوایە هیدایەتی بدەی خوایە کو سەری لەسەری ئەو کوڕەی نایە ئەدی وایە وچی هەندێک کوڕی ئەگە هەموو دەمێ لە بەر و نادی و لە بەر و دیسکۆیان بی ئەو دەمی چەکەی خوایە بە قوربان خوایە بمان پارێزی خوایە هیدایەتی بدەی جانەکەم تووڕە مەبە ئەوڕۆ دێمە خزمەتت نەخێر ناتوانم ئەمشو دەرەوە ماڵی براکەم نانا نابی بچی ئەمنۆ 3 ڕۆژە نهاتیمە لای تو بمزانیایە قەت سەر بە هەوێشم پێ نەدەکردی ئیدی ئاخر پێم دێت و لە چیت کەمە ئاتوونە هەیتە سارێ لۆم کڕی بەس پێم دێت چیت کرد دەوێ نەخێر شێرزاد من گوتم خانوویەکم بەناو بکە نەتکرد ئەویش لۆ دەکڕم کچێ دەرێسی قەت نییە چییە با هەمە بەڵام وەعد دەدەی کچێ وەعد باشە گیانە بەس با ئەمشەو بڕۆوە ماڵی برام سبەی دێمەوە باشە جانەکەم ئاگال لە خۆت بی ئەوە تەلەفۆنێکم نەگەرە دوای تەلەفۆن لۆ دەکەم باشە باشە گیانە خواحافیز